سرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکووک نزیکەی 6000 یەکەی نیشتەجێبوون لە شاری کەرکووک دروست دەکرێن. بەشێک لەو کۆمەڵگانەش لە قۆناغی سەرەتایی و جێبەجێکردندان و لە ماوەی ساڵ و شەش مانگی داهاتوودا جێبەجێ دەکرێن. وتیشی ئەو یەکانە بۆ هەژاران و کەم دەرامەتەکانی کەرکووک دروست دەکرێن. یەکێک لەو بوارانەی کە ئیدارەی کەرکووک بایەخی پێداوە وەبەرهێنانە لەو چوارچێوەیەدا دەستەی وەبەرهێنانی کەرکووک باوکاری ئیدارەی کەرکووک 6000 یەکەی نیشتەجێبوونی خستۆتە بواری جێبەجێکردنەوە. سەرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکووکیش ڕای دەگەیەنێت لە ماوەی ڕابردوودا 47 مۆڵەتی وەبەرهێنانان دەرکردووە و چەندین کۆمەڵگەی نیشتەجێبوونیش لەخۆ دەگرێت. فەلاح بەزدا سەرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکووک ڕوونی کردەوە 13 پرۆژەی نیشتەجێبوون لە سەرڕێگای حەولی کەرکووک هەولێر سلێمانی لە قۆناغی جێبەجێکردنان و بەشێکی دیکەشیان لە باشووری کەرکووک و خەزاکانی حەویجە و داقوق جێبەجێ دەکرێن. دەستەی وەبەرهێنان نزیکەی 47 مۆڵەتی داوە هەتاکو ئیستا. ئەو 47 مۆڵەتەش لەسەر ئەساسێکی ڕاستی دراوە بە وەبەرهێنەر ئەوانەی کەوا لە دەرەوە و لە ناو کەرکووک و لە هەرێمی کوردستانەوە هاتوونە کە ئەڵێن پارێزگاری کەرکووک نەک بڵێن هەر مرکزەکە و بەڵام لە حەویجە و لە داقوقش ئیش کراوە. نزیکەی هەتاکو ئیستا 6000 یەکەی نیشتەجێبوون ئینشاءەڵڵاه خلالی ئەم دوو ساڵەی داهاتووە، چونکە ئێمە بەعزێکیان هەیە ئیشیان کردووە نزیکەی لە 145 ئیشی کردووە و بەعزێکشی هەیە تقریبەن بە نسبەی متەفاوت ئیشیان کردووە. ئینشاءەڵڵاه ئومێدەوارن کە لەم دوو ساڵی داهاتووە ئیشەکانمان بەتاوەتی دیار بێ. ڕۆژەکانی یەکەی نیشتەجێبوون لە پارێزگای کەرکووک بە شێوەیەکی باش و بەپێی دیزاینە جیهانیەکان جێبەجێ دەکرێت و باوتەی ئەندازیارانی پرۆژەکەش بەشێک لەو پرۆژانە لە 130 بۆ 40 تەواو بووە. ئەوانی دیکەش پێدەچێت لە ماوەی یەک ساڵ و نیودا هەموویان تەواو بکرێن. تایپمانەیە تایپێکیان ئەوەیە خانووە یەک تابەخەکان و تایپێکیشمانەیە خانووی دوو تابەخەکان. خانووی یەک تابەخەکان سعرەکەی بە 7500 دۆلارە، خانووی دوو تایپەکان بە 10500 دۆلارە. بەنسبەت پرۆژەی برایەتی کۆمپانیای یارین پێهەڵستەوە بە ئیشەکەی کۆمپانیای یارین هەرخاوەنی ئیشەکەیە، ئیشەکەی بەڕێوە دەبا. بەڵام ئەلحەمدوللا لە نزیکەوە یعنی ئێستا کە زۆر سوپاسی دکتۆر نەجمەدین دەکەین لەبەرەوەی زۆر زۆر پشتیوانیدا هەموو پرۆژەکانی کەرکووک دەکاتن و زۆر زۆر سوپاسی کاکە فەلاح بەزار دەکەین. ئەوش لە نزیکەوە تەعاان ڕۆژانە ئەنی وەکو زانی چیلێکردنی وەکەوە کە 24 ساعتی ئەمە ئیشکەین و خزمەتی کەرکووک بکەین. پرۆژەکەمان هەروە جۆرەکانی سێ جۆرە کە لەم پرۆژەیە دروست کرا و سێ جۆر یەکەی نیشتەجێبوونە، جۆرێکیان 340 مەتریە و جۆرێکیان 240 مەتریە و جۆرەکەی تریان هەر 240 مەتریە، بەڵام جووتە دوو خانوو بپێکەوە دروست کراوە و هەروەها خزمەت گوزاری تەواویتیە لە قوتابخانەی سەرەتایی و دواناوەندی و هەروەها مزگەوت و محەتەیەکی کارەبا. سەرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکووک ئاماژەی بۆ ئەوەش کرد بە پێی پلانی وەزارەتی بلەندانانی عێراق چەندین پرۆژەی دروستکردنی یەکەی نیشتەجێبوونی بۆ هەژاران و کەمدەرامەتان خستۆتە بواری جێبەجێکردنەوە و پارێزگای کەرکووکیش لە ڕێی دەستەی وەبەرهێنانەوە زەوی پێویستی بۆ پرۆژەکە دابین دەکات و بڕی 15 ملیارد دیناری بۆ تەرخان کراوە. شاخوان ئیبراهیم، کەناڵی ئاسمانی کەرکووک. ڕەوەند مەلا مەحموود جێگری لە پرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوەیەکی لەگەڵ ئەنجومەن و کادیرانی کۆمیتەی 17 داقوق ئەنجامدا. سەرەتای کۆبوونەوەکە جێگری